بەناوی خوا. ئێوارە و هەموو کاتێکتان باش، بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کوردسات و ماڵەکەی هەمووان و بەرنامە پڕ زانیارەکەی خۆتان چارە. هیوادارم ئەمڕۆ هەموو ڕۆژێکی ترتان پڕ بێ لە خۆشی و شادی و کامەرانی و دڵخۆشی و ئاسوودەی و خۆشەویستی. نیعمەتی زۆر هەیە کە خوا بە ئینسانی یاوە، یەکێک لەوانە نیعمەتی خواردنە، بەڵام یەکێکی تریش لە نیعمەتەکانی خواردنەوەیە کە تۆ پاشێکە خواردنەکە خۆی لە جەستەتە هەرس بێت و پاش هەرسکردنەکەی لەشت ئەوەی کە پێویستی پێتی لێی وەرئەگرێت و ئەوەشی کە پێویستی پێی نییە بە شێوەی پاشەڕۆ ئەیکاتە دەرەوەی لەش. یەکێک لە حاڵەتە باوەکان کە دەرەنجامی باش دەرنەدانی پاشەڕۆ دروستە بێ ئەوەیە کە دوو لە ڕووتان پێوترێ قەبزی. ئەم بابەتە بابەتێکی ئەوەندە گەورەیە کە لەم کۆتایانە یەکەمین سیمپۆزیۆم لە شاری سلێمانی بەڕێوەچوو دەربارەی قەبزی و ماکەکانی قەبزی و کێشەکانی قەبزی. سەرنجتان بۆ ڕاکێشم لە جیهاندا لە هەموو 100 کەسێک 16 کەسیان قەبزن. ئەمە ئەگەر بێت و لە تەمەنەکانی گەنجیا بن و لە مناڵیا بن، بەڵام کە تەمەن هەڵەکشێ بەرەو سەرەوە لە پاش 60 ساڵیەوە ڕێژەکە بەرز دەبێتەوە بۆی کە لە 100 کەس وا مەزەندە ئەکرێت 33 کەس قەبز بن، واتە لە سێ کەس کەسێکیان قەبز بن لەو بەڕێزانەی کە بە تەمەنا چوون و بە ساڵا چوون. بۆی کەمە باس لە قەبزی و لە کێشەکانی قەبزی و ماکەکانی قەبزی و کام قەبزی سەلامەتە و کامیان سەلامەت نییە. بە سوپاسێکی زۆرەوە بەڕێز دکتۆر دیاری نیهاد ئیسماعیل میوانە لە ستۆدیۆ. بەخێربێی دکتۆر گیان. زۆر سپاس. سەر و سەرچاو. بەڕێزیان پزیشکی پسپۆڕی نەشتەرگەری گشتی و قەڵەوین و لەگەڵ ئەوانە پاش کەمێکی تر دەسەکەین بە گفتوگۆکانمان دەربارەی قەبزی و ماکەکانی قەبزی. پێشەوە هاوکارانمان ڕاپۆرتێکیان بۆ ئامادە کردوین دەربارەی سمپۆزیۆمەکە و ئەو ڕاپۆرتە بینن و ئەگەڕێنەوە خزمەتتان. زانستی پێشکەش بکەین و. بۆ یەکەمجار لەسەر ئاستی هەرێمی کوردستان و عێراق لە سلێمانی سیمپۆزیۆمێک دەربارەی نەخۆشی قەبزی بەڕێوەچوو. لە سیمپۆزیۆمەکەدا زیاتر لە 100 پزیشکی پسپۆڕ لە بوارەکەدا بەشداربوون و باسیان لە چارەسەر و خۆپاراستنە تەندروستییەکان کرد تا هەمووان پێی ئاشنا ببن. بۆ دەستخستنە سەر ئەو کێشانەی کە لەناو کۆمەڵگایە باو و زۆر بووە، ئەمڕۆ کۆمەڵە دکتۆری کۆلێژی خۆمان و هەروەها خوێندکارانی کۆلێژی خۆمان ئەمڕۆ لەم شوێنە لە هۆڵی تایتانی کۆبوونێتەوە بۆ detail کردن و بۆ زیاتر بەرەوپێشچوونی عیلمی خۆمان لە بواری قەبزی یاخود کۆڵۆندا. بەپێی ئامارێکی ناوەندی لێکۆڵینەوە و توێژینەوەی تەندروستی ئەمریکی، ڕێژەی نەخۆشی قەبزی لە جیهاندا 16% یە و لەو ڕێژەیەش 33%یان کەسانی بەساڵاچوو و منداڵن، هەندێکیش بەهۆی درەنگ وەرگرتنی چارەسەرەوە تووشی شێرپەنجەی کۆڵۆن دەبن. بێگومان زۆرێک لە هاوڵاتیان سەردانمان ئەکەن لە نەخۆشخانەکان و لە عیادە تایبەتەکانمان کە بە قەبزیەوە ناڵێنن. قەبزی لە زۆربەی زۆری حاڵەتەکانە یعنی شتێک نییە، لاوانەیە نەخواردنی بە نوعێک خواردبێ، لاوانەیە کەم خواردبێتی، لە دوای هەندێ نەشتەرگەری لاوانەیە نەخۆشکە تووشی قەبزی بێ، یا هەیە خەڵک هەیە لە مناڵی خۆی قەبزە درەنگ درەنگ دانیشێ. ئەجا بەس ئەوەی کە بەلامان و مهمە ئەوەیە کە بیرەکەینەوە نا ئەو نەخۆشە کە یەت قەبزی هەیە نەخۆشی خراپی یان نیەتی، خوا نەخواست سەرەتانی هەیە یان نیەتی، چونکە بێگومان ئەگەر ئێمە ئەو نەخۆشیە لە کاتێکی زووە تەشخیص کەین هەم عیلاجەکەی ئاسانترە هەم بە باشی بۆ نەخۆشەکەش ئەگەڕێتەوە. یعنی ئەم نەخۆشیە ئەگەر بێت و تەئخیر بێت یعنی علمی ئەمڕۆ گەشتۆتە حدێک کە چارەسەری پێ نییە. بەپێی وتی پزیشکان، لەم ساڵانەی دواییدا ڕێژەی تووشبوون بە نەخۆشییەکە لە هەرێمی کوردستان زیادی کردووە، بە جۆرێک لە بەشێکی زۆری نەخۆشخانەکان ڕۆژانە 14 یان 15 حاڵەت تۆمار دەکرێن. یەکێک لە هۆکارەکانی تووشبوون بە نەخۆشییەکە خواردنی خێرا و ئەو خۆراکانەن کە مادەی ڕیشاڵیان کەمە و یارمەتیدەری هەرسکردن نین. کێشەی ناڕەحەتی دانیشتنیان هەیە، ئێمە هەمیشە ئامۆژگاریان ئەکەین کە ڕێژەیەکی بەرچاو ئاو بخۆنەوە، شلەمەنی بخۆنەوە و ڕێژەیەکی زۆر مادە توێژاڵەکان، فایبەرەکان بەکاربێنن، بەتایبەتی خواردنی شۆفان، خواردنی نانی زەبر، کەپەکی ئارد، زەیتی زەیتون، ئەو میوانەی کە ڕێژەیەکی بەرچاو توێژاڵی تیایە وەکو سێو و خەیار و ئەو میوانەی تر کە بە تێکڵەوە تاکو وا بکات کە ڕیخۆڵەیان پەستانی لە ناوە کەم بێتەوە بە دوور بن لە قەبزی. بە پێی وتەی ڕێکخەرانی سیمپۆزیۆمەکە، پلان وایە لە داهاتوودا دەرمانی پێویست و ڕێکارە تەندروستییەکان بۆ کەمکردنەوەی نەخۆشی قەبزی ئەنجام بدرێن، چونکە بەشێک لە پزیشکان پێیان وایە گەر لە ئێستادا چارەسەر نەکرێت ئەوە لە داهاتوودا دەبێتە نەخۆشییەکی مەترسیدار. بڕوا بادین، کوردسات نیوز، سلێمانی. دەست خۆش کاک بڕا، سوپاس بۆ ڕاپۆرتەکەت، ماندوو نەبی. جەنابی دکتۆر ئێمە و خزمەت جەنابت وەکو پزیشکێکی پسپۆڕی نەشتەرگەری گشتی و قەڵەوی. یەکەم جار واز لە قەڵەوێکە هێنین لە نەشتەرگەری گشتیەوە دەست پێ ئەکەین. دواجاریش بە سوپاس و عەزەتت دێم بۆی هەندێک شتمان لەسەر مۆدێلەکە بۆ باس بکەیت و بۆمان شەرح بکەیت. هەندێک جار مرۆڤ پاشەڕۆ ناکاتە دەرەوە. لە چەند ڕۆژا بە قەبزی حساب ئەگەر پاشەڕۆی نەکردە دەرەوە؟ بەڵێ ئەوەی کە جنابت باسی کرد کەواتە بێنە سەر پێناسەی قەبزی بزانین قەبزی بە کێ وتێ چونکە نەخۆشەیەک هەیە بۆ لا دەڵێ قەبزم بەڵام پێناسەکەی نازانێ قەبزم بە چەند قەبز کاڵێ قەبزم بە چەند شێوەیەک ئەو لێکیاتەوە بەڵام قەبزی خۆی پێناسەی بەم شێوەیەی خوارەوەیە ئەگەر هاتوو هەر کەسێک لە هەفتەیەکا لە سێ جار کەمتر بچێ بۆ ئەوەی پاشەڕۆ دابنێ لە توالێتا ئەوە ئەو کەسە پێی وترێ قەبز. بەڵێ. بە هەمان شێوە ئەمە یەکێکە لە پێناسەکان بەڵام پێناسەی ترمان هەیە بۆ ئەمە یەکێک لەوانە Bristol Feces Chart ی پێ وترێ واتە شێوەی پیساییەکە هەنێ کەس هەیە پیسایی بە شێوەی پشقل ئەکات، بە کوردیەکەی خۆمان ئەمانە ڕەقە، پارچە پارچەی ورد ورد دێتە خوارەوە، ئەمەش هەر پێوترێ قەبزی. یان ئەوەتا مەسەلەن سەیرەکەی پیسایەکەی ڕەقە بە بە پێی chart ەکە بە شێوەی با بڵێین sausage و زائیدەن با بڵێین درێژە و درزی تیایە، crack ی تیایە، ئەمەشیان هەر قەبزیە بە شێوەیەکی تر. بەڵام بە شێوەیەکی گشتی ئەوەی کە زانستی یانی ئەمانە هەر پێوترێ قەبزی ئەگەر بێتو لە سێ جار کەمتر بێ و یان پیسایەکەی ڕەق بێ بە شێوەیەک عەزیەتی بات ئەمەش هەر پێوترێ قەبزی بەڵام بەپێی بەپێی ئەو classification انەی کە کراوە Rome classification هەیە Rome Rome چوار بەم شێوەی خوارەوە کردوێتی کە باس لەوە ئەکا ئەم کەسە مەجموعەیە نیشانە هەیە ئەبێ هەیبێ بۆ ماوەی سێ مانگ ئەم ئەم نیشانانەی هەبێت و تیایا دووبارە بێتەوە دوان لەم نیشانانەی خوارەوەی ئەبێ هەبێ مەسەلەن باس لەو ئەکا کە لە سەتا 25 لە سەتا 25 ئەو جارانی کە ئەچێتە سەر توالێت هەستەکە کە بە تەواوەتی بەتاڵ نەبۆتەوە ئەمەش یەکێکە لە نیشانەکانی لە هەموو چوار جار جارێک هەستەکە بە باشی بەتاڵ نەبۆتەوە. بە باشی بەتاڵ نەبۆتەوە یان لە سەدا 25 لە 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 چوار جار جارێکە کە هەستەکە کە ئەبێ زەختێکی زۆر زۆر بکات ئینجا ئەوەتا پیسایەکەی یەتە دەرەوە یان ئەوەتا مەسەلەن جاری وا هەیە کە پێویست ئەکا بە پەنجە بە پەنجە هەیە پەنجە بە ئەکا بە کۆمیا بۆی بتوانێت پیسایەکە بێنێتە دەرەوە لەبەرەوە ناتوانێت ئەو پیسایە نایەتە دەرەوە ئەمانە چەند شتێکی کە هەن کە ئەمانە هەمووی ئەچنە بابی ئەوەی کە باس لەوە بکرێت کە ئەم کەسە قەبزە یان نا باشە لەگەڵ ئەمەشا حاڵەتێک هەیە دایمەن ئەبێ ئەوە جیا بکرێتەوە کە زوربەی کەس دێ بۆ لامان بۆ نۆرینگەکان کە باس لەوە کە ئەڵێ دکتۆر من قۆڵۆنمە قۆڵۆنمە واتە بە ئینگلیزیەکەی پێوترێ Irritable Bowel Syndrome، قۆڵۆنی عەسەبی، ئەوەی کە دکتۆر گیان خۆشت دەیزانی پێوترێ قۆڵۆنی عەسەبی. قۆڵۆنی عەسەبی شتێکە و قەبزی شتێکی کەیە. یان ئەبێ ئەم نیشانەی ئەم دوانە بە تەواوەتی لە یەکتری جیا بکەینەوە بۆی بزانین ئەم کەسە کۆڵۆنی عەسەبی هەیە با بڵێین یان ئەوەتا قەبزی هەیە. دیارە قەبزیش بێگومان وەکو زۆر کەس ئەزانێ کە پەیوەندی هەیە بە چەنەها نەخۆشی زۆرەوە یا بە چەنەها نیشانەی ترەوە کە لەگەڵیا هەیە. بەڵێ جا ئەوە لە خزمەت جەنابتان ئەمەوێ عەرزی بکەم و وردە وردە بچینە ناو بابەتەکەوە بۆی کە بتوانین ئێمە ئەو زانیارە زۆرەی کە بەڕێزتان پێتانە هێواش هێواش دەری بێنین و لە خزمەت بینەرەکانا عەرزی بکەین. سەرنجی بینەرەکان بۆ ڕاکێشین لەگەڵ جەنابی دکتۆرە ئێمە کە کەسێک خواردنێک ئەخوا لە دەرچەی دەمیەوە کە وەریەگرێ کە تێپەڕێ بە بە ئەندام و کۆئەندامەکانە دکتۆر گەر ئەمە سیەکان بۆ جەنابت لابەرم نازم لای جەنابتەوە دیارە ناچەنە خۆدەمەت لەبەرە ئەمە دڵی مرۆڤە بڵین دابەزە بۆ قورگ و قوڕقوڕاگە و سوریان چکەمەش جگەرە جگەرەکەش داوین کە دابەزێ هەتاکو ئەگاتە گەدە لەم قۆناغی جوینە ئەمە کاتی خۆی لە قوتابخانەمان خوێناون یەکەم قۆناغی هەرسکردن لە ناو دەمی مرۆڤەوە دەست پێکە. بێگومان. جا حەزەکەم پەیوەندی دەمودان و قەبزی ئا لێرەوە دەست پێ بکەین پێش ئەوەی بڕۆینە سەر بابەتەکانی تر. زۆر ڕاستە، زۆر ڕاستە. کەسێک کە دەمودانی کێشەی هەبێت دەکرێ قەبز بێت؟ بێگومان. بەڵێ. یەکێ لە سەبەبە ڕەئیسیەکانی قەبزی کە ئێمە باس ئەکەین ئەوەیە کە ئەو کەسانەی دەمودانیان باش نییە، کە ئەمەش بۆ نموونە یەکێک لەوانەی کە دەمودانیان باش نیە وەکو جەنابیشت زانی ئەوانەی کە شەکرەیان هەیە. بەڵێ. ئەوانەی کە شەکرەیان هەیە دەمودانیان باش نیە خواردن بە باشی ناجوون کە خواردن بە باشی نەجوون بە ساغی ئەچێتە خوارەوە خواردنیش کە نەجورا و نەهاڕا چوە ناو مەعیدە و چوە ناو ڕیخۆڵەکانەوە بە باشی هەزم ناکرێ کە بە باشی هەزم نەکرا ئیتر ئەمانە چەند میکانیزمێکی چەند کارلێکێکی کیمیاوی ڕوئەیا لەویایە کە عیلاقی بەناو ئەو بەکتریایانە و ئەو مایکرۆبایۆتانەی هەیە کە لەناو گەدە کە لەناو ڕیخۆڵەی نەخۆشەکەیە وای هەیە وای لێکا کە ئەم خواردنە زۆر بمێنێتەوە لەوێ و فەضەلات دروست کا و خواردنێکی ڕەقی لێ دەربچێت لەو شوێنە. هەر لەناو دەمە. بیرمە ئێمە کاتی خۆی مناڵ بووین لە مەکتەب پێیان وتین ئەبێ ئەوەنە جار خارد خواردن بجاوی بەم لایە بیجاوی بەم لایە بیجاوی ئینجا قوتی بێی. ئیتر نازانم ئەوە هەر شتێک بوو کە لە ڕووی ئادابەوە فێریان ئەکردین یان خۆی شتێکی زانستی هەیە پاشخانێکی زانستی هەیە ئەو بابەتە. بێگومان بێگومان ئەوە شتێکی زانستیە زۆر کە زۆر جار باس لەوە ئەکرێت لانی کەم لانی کەم بە پێی guideline ەکان 27 جار ئەبێ دان بنرێت بە خواردنێکا پێش ئەوەی کە قوت بیرێ بۆی خواردنەکە بە باشی بهاڕیت و ئینجا بڕواتە ناو گەدەوە. جەنابت دەزانی ئەگەر بێتو ئەم خواردنە بە باشی نەیهاڕیت لە ناو دەما کە دانەکان بۆ ئەوە خوای گەورە بۆی دروست کردوین بۆی بیهاڕین خواردنەکە گەر نەیهاڕی بچێتە ناو گەدەوە هەمان کێشە بۆ گەدەش دروست ئەکات پێش وەی بگاتە ڕیخۆڵەکان و مەشاکیلی بۆ دروست کات باش ئەو لەگەڵ کاتە بەڵێ عەفو ببورە لەگەڵ ئەوەشا کە ئەو خواردنە زیاتر لە دەما بمێنێتەوە ئەو لیکە ڕژێنەکان لیکی بەسەرا ڕژن و ئەنواع وەشکاڵ ئەنزایمی هەرس لەویا ئەڕژێ بەسەریا کە وای لێکە خواردنەکە زیاتر ئامادە بێ بۆی کە گەدە ئیسفادەی لێ بکا و حازری بکا بۆ ئەوەی مادە سوود بەخشەکانی دی هەڵبمژێتەوە جارێکی تر بچێتەوە ناو خوێن و ئەوانی تریشی وەکو پاشەڕۆ بچێتە دەرەوە. یەعنی بەلای کەمەوە دە جار بەم لا و دە جار بەم لا بجورێ ئینجا قوت بیرێ. بێگومان کەم کە ئەوە لایەنی کەم ئێمە ئەڵێین 27 جار بەڵام دە جار بەم لا و دە جار بەو لا ئەوە 20 جار ئەکات زۆر باشە ئەویش باشە. شتێکی باشە زۆر. ئینجا سەی کام کامێرەیەکەم سێو کامێرایانەکەم تکایە کە خواردنە جاون بێ ئەدەبی نەبێ دەم مەکەنەوە بۆی مڵچە مڵچ نەکەن لە کاتی خواردنا جا ئەوەی جەنابی دکتۆر وەرەگرمەوە بابەتی دەمودانەکە و جوینەکە ئەگەر کەسێک دەمودانی باش نەبێت چ جای مناڵ بێت چ جای گەورە ساڵ بێ ئەم خرێیانەی کە لە دواوە هەیە سەوە تاقمێکی دان پێ بواڵە بمزانە جەنابی دکتۆر تاقمەکەشمە هێنا ئەمە لێرە هەڵبەت خیرەکان دیار نییە ئەو کاتی کە تۆ خرێکانت نابێت چ جای لە مناڵان چ جای لە گەورە ساڵانە کە خواردنەکەی باش نەجاوی ئەو کاتە یەکێ لە هۆکارەکانی قەبز بوونە لەبەرئەوە ئەگەر ئەتانەوێ ڕێگە لە قەبز بوون بگرن یەکەم جار لە دەمودانەوە دەست پێ ئەکەن دەمودانەکە چی ڕۆژی دوو جار دانشتن جارە پەت کردن شەش مانگ جارە سەردانی پزیشکی ددان بکە هەر لێرەوە مۆدێلەکە ئەخەمە سەر ئەم لایە لیکە ڕژێنەکانمان هەیە کە بە شێوەیەکی گشتی سێ جووتمان هەیە کە پێیان دەڵێن گەورە لیکە ڕژێنەکان یەکێکیان لێرایە یەکێکیان لێرە یەکێکیان لێرە ئەمە سێ تاکە سێ تاکی تریش دەبرەوە بە سێ جووت و کۆمەڵێک ترمان هەیە کە پێڵێن وردە لیکە ڕژێنەکان کەەوە تاکو ئێستا زانست نازانە چەند ملیۆنن جەنابی دکتۆر لیکە ڕژێنەکان لیک ڕژێنە بەسەر خواردنەکە فەرمووت لێرەوە یەکەم پرۆسی هەرسکردن دەست پێکە باش بۆی ئەم لیکە ڕژێنانە بە باشی کار بکەن چیمان پێویستە؟ ئەم لیکە ڕژێنانە بۆ ئەوەی باش کار بکەن پێویستە جارێ کەسەکە لە حاڵەتێکی تەندروستی باشا بێت. بەڵێ. وشک وشک نەبێتەوە دایمە باس لەوە ئەکرێتەوە کە وشک بوونەوە شتێکی زۆر خراپە تەنانەت بۆ لیکە ڕژێنەکانی چونکە گەر بێت و تۆ ئەم لیکە ڕژێنانە بەکار نەیەت وەکو هەموو بەشەکانی تر ئەمانە دەکتیان هەیە با بڵێین بۆریەکیان هەیە لەوانەیە لەوانەیە تووشی التهاب بن لەوانەیە بەر دروست کەن لەوانەیە ئەو کەناڵانە بگیرێ زۆر جار هەیە لەوانەیە جەنابیشت بینیبێت کێن بۆ کلینیک سەیرەکات سێرەکی ئاوساوە یانی ئەو هینەی ئاوساوە دوای کە فحوساتۆی بۆکەین سێرەکین بەردی تیا دروست بووە لە لە کەناڵی دیکە ڕژێنەکەیەوە بەری لێگرتووە نایەڵێ بێتە دەرەوە کەواتە خواردنی خواردنەکان بە شێوەیەکی گشتی لە کاتی خۆیا هەموو کاتێک وا لە لیکە ڕژێنەکانەکە کە لیک زیاتر بڕژێ تەبعەن جۆری خواردنیش جیایە وەکو ئەزانین کە خواردنە ترشەکان عادەتەن یانی ئەوە هەر response ێکە کە باسی لیمۆکە یا خواردنێکی ترشەکەی کە سەیرەکەی یەکسەر ئەو لیکە ڕژێنانە کارەکەن و کەسەکە لیکە ڕژێتە ناو دەمێەوە ئەگەر بێت و خواردنیش نەخوا کە ئەمەش response ێکە با بڵێین reflex ێکە کە ئیاتەوە بە هین کەواتە تەنها ئێمە ئەگەر بێت و خواردن بخۆین ئەو ئیعازەی کە ئیا بە مێشک و لەوێشەوە بە لیکە ڕژێنەکان لێوە واکە کە لیک بڕژێ بەسەر بەسەر خواردنەکەوە کرداری هەزمکردن و هەرسکردن لەویا دەست پێ بکات. بەڵێ جەنابی دکتۆر زۆر باس لە مەوزوعی قەبزی ئەکەن لەگەڵ بابەتی ئاو خواردنەوەیە پاراوی یان وشک بوونەوە ئەوەی کە تاکو ئێستا من لە بیرمە هەمیشە بە خەڵکڵین دە پەرداغ ئاو بخۆرەوە ئەگەرچی جاران نەوترا بۆ پیاو ژمارەیەکە بۆ ژن ژمارەیەکی ترە بەڵام ئێمە هەمیشە بە هەموویان دە پەرداخ دە پەرداخ دە پەرداخ بەڵێ. چونکە ئەگەر ئەوەت نەبوو کاتە لیکە ڕژێنەکانت وشکە بێتەوە کە لیکە ڕژێنەکان وشک بۆ یەکەم یان دووهەم چونکە یەکەمیان لە دەمودانەوە دەست پێکا دووهەم هەنگاوی هەرسکردن تێکەچێ بەسەریەکە. ئەگەر زەحمەت بکێشی بە بینەرەکانمان بڵێی چەند پەرداخ ئاو بخۆنەوە و کەی ئاوەکەش بخۆنەوە؟ بەڵێ. ئاو خواردنەوە هەمیشە ئێمە باس لەوە ئەکەین hydration واتە ئاو خواردن و شلەمەنی کە بچێتە ناو لەشی مرۆڤەوە هەمیشە پێویستە. بێگومان بەپێی کێش و بەپێی بارستایی لەشی کەسەکە ئەگۆڕێت تۆ چەند ئاو بخۆیتەوە. لەگەڵ مناڵێک و گەورەیەکا، زەعیفێک و قەڵەوێکا ئەمانە هەمووی فەرق ئەکات تۆ چەند ئاو بخۆیتەوە چونکە پێداویستی لەشی ئەو کەسە فەرق ئەکات وە هەروەها لە فەسڵەکانیشا فەرق ئەکات مەسەلەن لە هاوین و لە زستانا فەرق ئەکا ئەم کەسە لە هاوینا دیارە هەموومان لەبەر گەرما لەبەر بەرزبوونەوەی پلەی گەرما. ئارەقێکی زیاتر و ئاوێکی زیاتر لە لەشمان دەچێتە دەرەوە لەبەرئەوە پێویستمان بە ئاوی زیاترە. وەکو تەحدید ئێمە تەحدیدی ناکەین بڵێین وەڵا تۆ پێویستەکا لە ڕۆژێکا چوار لیتر یا پێنج لیتر ئاو بخۆیتەوە. لایەنی کەم پێویستەکا تۆ مەسەلەن ئەوەی کە باست کرد جەنابت لایەنی کەم پێویستەکا لە ڕۆژێکا دە پەرداخ ئاو بخۆیتەوە ئەگەر زیاتریش نەبێت. چونکە بۆچی باست لەوە کرد کە قەبزی پەیوەندی هەیە بە ئاو خواردنەوە؟ بەڵێ بێگومان ئەو قسەیە زۆر زۆر ڕاستە. بۆچی تۆ لەش هەرچ خواردنێ بخۆیت هەرچ شتێک بخۆیت بچێتە ناو گەدە و بچێتە ناو ڕیخۆڵەکانەوە لەش پێویستی بە ئاوە ئەو ئاوەی کە خۆی پێویستیەتی لەو پاشەڕۆ و لەو خواردنەی کە تۆ خواردووتە هەڵی ئەمژێتەوە جارێکی تر ئەچێتەوە ناو خوێن بۆی لەش ئیسفادەی لێ بکا کەواتە ئەوەی کە ئەمێنێتەوە پاشەڕۆکەیە ئەگەر بێت و کەمیەتێکی کافی ئاو لەگەڵا نەخواردبێتەوە بە تەواوەتی وشکی ئەکاتەوە لەش چونکە پێویستی بە ئاوەکەیەتی لەو کاتەیا قەبزی ڕۆیە بێگومان لەو کاتەیا قەبزی ڕۆ لەبەرەوە ئەگەر بێت و ئێمە ئاو زۆر بخۆین لەگەڵ خواردنەکانە ئەم خواردنانە ئاوێکی کافی لەگەڵا بێ کە لەش پێداویستی خۆی لێوەربگرێت و باقیکەشی بمێنێتەوە لەگەڵ پاشەڕۆکە بێگومان قەبزی ڕۆنایە لەو کاتەیا. باش خواردنەکە لە دەم وەرەگیرێت دەمودانمان پێویستە بۆی بجاورێ لیکە ڕژێنەکانمان پێویستە و فەرمووت پێویستی بە ئاو خواردنەوەیە دابەزێ لە قوڕگ و قوڕقوڕاگەوە بەرەو سورێنچک و ئەگەینە ئێرە ئەگەینە گەدە کە جەنابت وەک پزیشکێکی پسپۆڕی نەشتەرگەری گشتی و قەڵەوی کاری زۆر زۆر لەسەرەکەی من دانیشمەوە سەرنجتان بۆ ڕاکێشم ئەگەر دەربڕینەکەم دروست نییە تکایە ڕاستم کەرەوە لە ڕووی زانستیەوە ئەڵێن گەدەی هەر کەسێک بەقەر مشتێکی دەستێتی دروستە تا ئێرە هەڵبەتە بە پێی کێش و قەڵەوی و زەعیفی ومانە ئەگۆڕێ. بێگومان ئەگۆڕێت. باش دکتۆر ئێستا ئەمە بڵێین مۆدێلێکە کە دروست کراوە گەدەکە ئەمەنەیە. بەڵام من بینیومە ئێوە لە کاتی نەشتەرگەریە گەدە ئەمەنەیە کە ئیبڕن. بێگومان ڕاستە. بۆ ئەم گەدەیە کە خۆی ئەوەندەیە ئەمەندەی لێ دێ؟ گەدە قابیلی کشانە وەکو میزەڵانێک وایە یانی مەسەلەن کە تۆ قسەکەی جەنابتە کە ئەچیتە ناوەوە سێرەکەی گەدە ئاوا کە ئاوا سەیری ئەکەی دەگەر بێت و بەتاڵ بێت ئەو گەدەیە قەبارەی زۆر زۆر گەورە نییە بێگومان لەو کەسانەیان ناکە قەڵەون زۆر قەڵەون لەبەرەوەی بەشی سەرەوەی گەدە بە تایبەتی کە fundus ی پێوترێت زۆر گەورەیە لەوانەیە گەدە بە بەتاڵی بەڵام گەدە قابیلی کشانە یانی لەوانەیە سێ هێندە و چوار هێندەی خۆی زیاتر گەورەتر گەورە ببێت ئەو کاتە ئێمەش کە ئەو گەدەیە ئەیبڕین و ئەیهێنینە دەرەوە لە لەشی مرۆڤەکەیا دیارە شلەیەکی تێ ئەکەین بۆی بزانین لە کاتی نەشتەرگەری قەڵەویا کە بۆ نەخۆشێکی ئەنجامەین بەپێی ستاندەردەکان ئەگەر هاتوو ئەو گەدەی کە هێناوتەتە دەرەوە لە 500 سی سی واتە لە نیو لیتر ئاو کەمتری گرت ئەو مانایە نەشتەرگەریەکە سەرکەوتوو نییە. نەشتەرگەریەکە سەرکەوتوو نییە. یان ئەم کەسە گەدەی زۆر بچووک بووە ئەو پێویستی بە نەشتەرگەری نەبووە، یان ئەوەتا ئەو بەشەی کە لات بردووە لە گەدە بەشێکی کافی نییە پێویستە بوایە تۆ زیاترێ لابردایە. هەر لەبەرئەوەشە ئێمە پڕیەکەینەوە جارێکی تر بۆی بزانین چەند لیتر ئەگرێت. جاری وایە دوو لیتر سێ لیتر ئاو ئەگرێت کە تێیەکەین. ئەمە ئەوەیە کە ئەیهێنینە دەرەوە لەبەرئەوەی قابیلی کشانە بە هەمان شێوە کە تۆ بێت و خواردنی تێبکەی ئەیگرێت گەدە. هەرچەندێ خواردنی تێبکەی ئەیگرێ یەکێ لە هەڵە باوەکان کە هەیە لە ناو خەڵکا ئەوەیە کە ئەوەنەم خواردوە خەریکە ئەتەقم یانی ئەوەنەی کردۆتە گەدەیەوە ئێ گەدە هەر ئەکشێ هەری گرێ هەتا ئەگاتە حەدێکی تر پڕ پڕەبێت مەجالی کشانیشی نامێنێ کە ئەمە خۆی زۆر خراپە چ بۆ نەخۆشی و چ بۆ کێش زیاکردن و قەڵەوی بوون. بەڵێ جەنابی دکتۆر ئەمەوێ پرسیاری ئەوە بکەم زۆر جار کە باسی ئاو خواردنەوە ئەکرێ چەنێک گرنگە کە ئاو بخورێتەوە؟ ئەوەی کە تاو شوێنی کە من ئاگادارم وا باشترە لە کاتی ژەمەکانا ئاو نەخورێتەوە بەڵکو لە پێش ژەمەکان و لە دوای ژەمەکان نیو سەعاتێک هەبێ لە بەینی ئاو خواردنەوە و ژەمەکانا. ئەم بابەتە کاریگەر بێت بۆ سەر کرداری هەرس کردن و دواجاریش بۆ سەر قەبز بوون یان بۆ سەر ڕەوان بوونی مرۆڤ؟ بەڵێ دیارە ئەو قسەی جەنابت کردی ئێمە ئێستا ئێستا حالیەن بەکاری ئەهێنین بۆ ئەو کەسانی کە کە نەشتەرگەری قارچی گەدە یا گۆڕانی ڕاڕەویان بۆ کەین کە باشتر وایە ئەڵێین 30 خولەک و 90 خولەک 30 خولەک پێش و 90 خولەکیش دوای نانخواردن پێویست دەکات تا بتانی ئاو نەخۆیتەوە بۆ یەکەم ئیسفادە لە خواردنەکە بکە دوای ئەوەش مەسەلەن پێش کاتەکە کە ئاوە خۆیتەوە و دوای ئەوەش کە خواردنەکە ئەخۆی بتوانێ یەکەم ئیسفادە لە خواردنەکە بکە و بەدواشیا بەدوای ئەو کاتەی کە ئیەیتێ بۆی کرداری هەرسکردن جێبەجێ بێ کە ئاوەکەی ترت بەسەرا خوارد ئەو کاتە تێکەڵ ئەبێت لەش ئیسفادەی خۆی ئەکا لەو ئاوەی کە لە خواردنەکەشا بووە ئەو ئاوەی کە تۆش دەیخۆیتەوە و ئەوەشی کە ئەمێنێتەوە لەگەڵ لەگەڵ ئەوەی کە ئەمێنێتەوە لەگەڵ ئەو پاشەڕۆیە تێکەڵ ئەبێت و و ئەمان پارێزێ لە کرداری قەبزی. بەڵام ئەمە مەعنای ئەوە نییە مەسەلەن تۆ لە کاتی خواردنیشا بە هەمان شێوە گەر بێت و بتەوێ ئاو بخۆیت هەر ئەکرێت مەسەلەن ئاو بخۆیتەوە بەس عادەتەن باس لەوە ئەکرێت کە تۆ بتوانی خواردنەکە ئیسفادەی لێ بکەیت و بەشێکی ئەوەیە بەشێکی زۆر گەدەت نەگرێت بە شەرتێ خواردنەکەت خواردنێکی تەندروست بێ بێگومان. بەڵێ کاڵین خواردنی تەندروست بە شێوەیەکی گشتی ئێمە. زۆر سیستەمی نان خواردنمان هەیە کە باسەکرێت سیستەمی قاپی تەندروست و هەڕەمی خواردن و ئەوی تر لە اختصاصەکە جەنابتایە لەبەرەوەی کە وەک پزیشکی قەڵەوی کارەکەی بەڵام لە هەموویان ئاسانتر ئەوەی کە زۆر تێبینی بووە لەلای من جەماعەتی یۆگا بەکارئێنن ئەڵێن پێویستەکە ئەو قاپی کە لەبەردەستایە نیوەی ڕێکی قاپەکە زیندوو بێ. بە مانایەکی تر نیوەی ڕێکی قاپەکە یان سەوزە بێ یان میوە بێ یان بریتی بێ لەو خواردنانەی کە ئاگری بەرنەکەوتووە. مەعلومی جەنابتە کە تۆ کاتە سەوزەکە نیوەی خواردنەکە بوو سەوزەکە بۆ خۆی پاراوە ئاوی زۆر زۆر تیایە و لەگەڵ ئەوەشا سەرچاوەیەکی باشی ڕیشاڵە بۆی کە بتوانێ ئەو خواردنە دواجار لە ڕێگەی سیستەمی دەرهاوێشتنەوە بکاتە دەرەوە. چیتر هەیە بتانەوێ بە خەڵکی بڵێن بۆی کە ئەو قاپی کە لەبەردەستیاتی بە ئاسانی ڕێکی بخا بە تایبەتی کە ئێستا بەهۆی ئەم سیستەمی بۆفیە کراوە و ماشەڵا خەڵکیش کە وەزعی دارایی زۆر زۆر باشە خواردن زۆر زۆر لەسەر سفرەکان بتوانێت بە جۆر ڕێکی بخا کە تووشی کێشە نەبێ بەهۆی خواردنەکەیەوە. بێگومان یەکێک لە هەرە خواردنە گرنگەکان کە ئێمە باسی ئەکەین بۆ پاراستن هەم لە قەبزی و هەم لە قەڵەویش لە سیمپۆزیەمەکە من محازەرەیەکم هەبوو لەسەر قەبزی و قەڵەویش بریتیە لە بوونی ڕیشاڵ واتە fiber. Fiber لەناو خواردنانەدا هەوێ لە سەوزەکانا هەیە بێگومان لە سەوزەیا هەیە لە میوەیا هەیە لە چەند شتێکی کەیا هەیە کە مادەی fiber ی تیایە هەتا fiber هەتا ڕیشاڵ زۆرتر بێ لەو خواردنەیا کە ئەیخۆی یەک ئەوپارێزێ لەوەی کە مەعیدەت زوو گەدەت زوو تێرە بێ کالۆرییەکی کەم ئەخۆی thick calorie نییە کالۆرییەکی ئەستوور نییە کە ئەیخۆی و دوو با بڵێین ڕیخۆڵەکانیش زۆر active ئەکاتەوە وا ئەکا کە ڕیخۆڵەکان زۆر زۆر چالاک بن و زۆر بە خێرایی ئەو خواردنەی کە ئەچێتە ناوی زۆر بە خێرایی بیکەنە دەرەوە پاشەڕۆکە تووشی قەبزی نەبی ئەمە یەکێکە لە خاڵە گرنگەکان کە باست کرد کە وتت بەش لایەکی بێ زیندوو بێ تا بتوانی مەسەلەن لەگەڵ کولی من من بەو شێوەیە بە نەخۆشی ناڵێم ئەڵێم قاپەکەی خۆ بێجگە لە قاپەکەت قاپێ سەوزە لەم لادانێ قاپێ زەڵاتەش لەو لادانێ محاوەلە بکە هەمووی بخۆ سەوزە و زەڵاتەکە بخۆ بە بە خواردنەکەتەوە ئەمە شتێکی باشە. کەمکردنەوەی خۆراکەکانی کە thick calorie ن وەکو وەکو fast food ئەم ئەمان ئەمانە شتێکی خراپن. دکتۆر ببورە پێش ئەوەی بڕۆینە سەر fast food ئەم پرسیارە لێرە زۆر زۆر بۆ من گرنگە ڕیشاڵ یەکێک لەو میوانەی کە ڕیشاڵێکی باشی تیا پرتەقاڵە. هەر یەکێک لەو هینانەی کە دکتۆرەکانیش بەکاریان بۆ ئەوانەی کە قەبزن هەر خۆی لە ڕیشاڵی پرتەقاڵ دروست کراوە یەکێک لە بڵێن ئەو دەرمانی پێڵن نازانم چێتە ڕیزی دەرمانەوە supplement ەوە بەڵام پرسیارەکە لێرە ئەوەیە لەوانەیە کەسێک بڵێ ئێستا وەرزی زستانە وەرزی پرتەقاڵە وجگە لەوەش ڤیتامین سی تایە و باشیشە شەربەتێکی پرتەقاڵ دروست دەکەم بە جیهازەکان ئەو برادران دەمان ئاویان کردو لە کۆنتترۆڵەوە بە جیازەکان دروستی ئەکەم شەربەتیشی پرتەقاڵە خۆم و هەم تەندروستە و هەم باشیشە بەڵام ئەزانم کە وەکو پزیشکانی نەشتەرگەری و قەڵەوی حەزتان لە شەربەتی پرتەقاڵی گوشراو نییە ئەو هۆکارەم بۆ باس بکە بێ زەحمەت. هۆکارەکە لەوەیە خۆی بێگومان کە وەکو جەنابت باست کرد شەربەتەکە خۆی با بڵێین ڤیتامیناتی تیایە هەموو شتێکی تیایە و ئاویشی تیایە بەس تۆ ڕیشاڵەکەت لێ کردەوە لێرە یانی ڕیشاڵەکەت لابرد ئەو ڕیشاڵی کە ئێمە باسی ئەکەین لە لە پرتەقاڵەکە لە توێکڵەکەی ناوە نەک توێکڵە زەردەکە نا کە لای ئەبەی لەو توێکڵە سپیەیە و لەو توێکڵەی تری کە بە دەوری پرتەقاڵەکەیە لەوانەیە هەیە یانی ئێمە ڕیشاڵەکانی هەمووی لێ دەرەکەین کە لەش ئیسفادەیەکی زۆر زۆری تێکا و کۆمەڵێکی زۆریش ڤیتامینات لەویا هەیە بۆ مەعلوماتی جەنابت یانی بەس ئەوە نییە ئێمە بەس لەناو ئاوەکەیا بێت کە ئێمە ئیگوشین لەوانی کەشیا هەیە لەبەرئەوە پێویستەکات باشتر وایە کە ئێمە توێکڵەکەی تریشی کە بە دەوری پرتەقاڵەکەیە ئەوەش بخۆین و زۆر جاریش هەیە باس لەوە ئەکرێت زۆرترین ڤیتامین لەناو پرتەقاڵە لە توێکڵە سپیەکەیەتی کە ئێمە دانیشین بە چەقۆ هەمووی لێ ئەکەینەوە هەتا یەتە سەر پرتەقاڵەکە ئەو توێکڵە سپی کە تاڵ نییە ئەتوانی بیخۆی تامی نییە یانی ئەگەر بە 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 ڕووتیش بیخۆی تامی نییە هیچ وەکو توێکڵە زەردەکەی دەرەوەی نییە ئەوە ئەتوانی بیخۆی شتێکی زۆر زۆر باشە لەبەرئەوە باشترین شت ئەوەیە کە میوەکان بە ساغی بخورێت با بڵێین بە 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 توێکڵەکەی لێ نەکرێتەوە یا نەکرێ بە شەربەت باشترە بەم شێوەیە بیخۆی باشتر میوەکان ئیسفادەی لێکەی بەڵام لە هەمان کاتدا ئێمە زۆر نەسیحەتی نەخۆشەکانی خۆمان ئەکەین با ئەوەش گوێیان لێ بێ لەوانەیە نەخۆشی خۆم ئێستا بڵێ باشە خۆ دکتۆر دیاری شتێک ئەڵێ و لەویا شتێکی کە ئەڵێ میوەکان شەکریان تیایە ئەبێ زۆر ئاگامان لەم خاڵەش بێ. ئینجا ئەلێوە بوو بابەتەکە ویستم عەرزی جەنابتی بکەم ئێستا گەر پرتەقاڵە بە پرتەقاڵی بخۆ یەک پرتەقاڵت بۆ خورێت لە باشترین حاڵەتە لەوانەیە دوانت ئەگەر بۆ بخۆ. ئەگەر بتوانی دوان بخۆی. بەڵام ئەگەر تۆ شەربەتیش پرتەقاڵ دروست بکەی ئەگەر ئەم پەرداخە بیکەی بە شەربەتی پرتەقاڵ. بەلای کەمەوە پێویستت بە 5 تا 6 پرتەقاڵ هەیە. بێگومان قسەکەی جەنابت. خاوەن جەنابی لەبەرئەوە ئەو کاتە نابێتەوە بە thick calorie جارێکی تر؟ بێگومان ئەبێتەوە بە thick calorie. یەکێک لە خاڵەکانی کە ئەوەیە ئەگەر بێت و تۆ شەربەت دروست کەی بە شەربەت ئێمە بێت و دروستی بکەین شەربەتەکە خۆی لە خۆیا چەند چەند میوەیەک ئەگرێتەوە بەیەکەوە کە نیسبەتێکی زیاتر شەکری تیایە هەم دیسان ئەبێتەوە بە thick calorie و هەم دیسان ئەوەیە کە نەخۆش کەسەکە با بڵێین نەک نەخۆشەکە کەسەکە لە جیاتی ئەوی سوودی لێ بینی لەوانەیە زەرەرمەند بێ بۆت لەبەرئەوە بێ زۆر وریا بین لە هەڵبژاردنی شتەکانا و دوای ئەوە بمانەوێ نەمانەوێ زوربەی میوە خۆشەکان شیرینن ئەبێ ئاگامان لەو نوقتەیەش بێ کە زۆر جار ئێمە نەسیحەتی نەخۆشەکانمان ئەکەی کە تکایە تا ئەتوانی دوور کەوەرەوە لە میوە شیرینەکان چونکە خۆی شیرینی خۆی لە خۆیا کرداری هەرس کردن خاو ئەکاتەوە لە ناو گەدەی ئەگەر بێت و کەسە شەکرەشی نەبێت یانی تۆ خاوی ئەکاتەوە لەوانەیە مەسەلەن تەئسیری هەبێ بە هەمان شێوە چ لەسەر قەڵەوی و چ لەسەر قەبزی بۆ؟ چونکە کە تۆ هەر شیرینیەکی خوارد لە لەشا ئەبێتە هۆی بەرزبوونەوەی ئینسۆلین. بەڵێ. ئینسۆلین شووت ئەکا بۆ سەرەوە. ئینسۆلینیش ئیشەکەی چییە؟ پاڵ بە شەکرەوە ئەنێ ئەیخاتە ناو خانەکانی لەشەوە. بەڵێ. کە پاڵی بەوە نا خستە ناو خانەکانی لەشەوە، شەکریش لە ناو خانەیا بە شێوەی شەکر خەزن نابێت، مەسەلەن دوای ئەگۆڕێ ئەبێ بە چەوری، جارێکی کە سەرەکی کەسەکە قەڵەو ئەبێت. لەگەڵ ئەمەشا وردە وردە ڕیخۆڵەکانی تەمەڵەکە وای لێکا بەرەو قەبزیش بڕوا. بێجگە لە قەڵەویەکە قەبزیشی تووش ئەکات لە هەمان جاران ئەیانوت خەڵک لە ئەوروپا دا ناخواردن شیرینی ئەخوا چونکە کرداری هەرس ئاسانەکا بەڵام وابێ کەوابێ ئەو قسەیەش هەر بیروباوەڕێکی هەڵەیە وەسڵ وەساسی نیە. بەڵێ بەڵێ بیروباوەڕێکی ئەوە عادەتە ئەوە عادەت و تەقالیدە مەسەلەن لە ئەوروپاش ئەگینا ئێستا لە چەنەها وڵاتی ئەوروپا توان بڵێم لە زوربەی ئەو شی ئەو هەر تەرک کراوە شیرینیە تەرک کراوە خۆی ئێمە وەکو دکتۆری دان پێمان باشە گەر خەڵک شیرینی خوارد یەکسەر دوای نانخواردن بیخوا لەبەرئەوەی کە لیکەڕژێنەکان چالاکە کەمتر دانەکان کلۆرەکە بەڵام وەکو مەسەلەی هەرس و قەبزی و قەڵەوی تەبعەن شیرینی هەر نەخۆی باشترە. بالضبط ویستم ئەوە بڵێم بڵێم ئێمە ئەڵێین هەر مەی خۆی هەر مەی خۆی باشترە بەڵام بەخوا خۆشیشە دکتۆر. بێگومان خۆشترین لەوانەیە لە هەمووی خۆشتر بێ شیرینی بەڵام وایە دکتۆر هەڵگورد ئێمە خۆمان چەنەها جار باسی ئەوەکەم کە ئێمە گۆشتخۆر نین. بەڵێ. ئێمە بۆچی مەسەلەن دایمە ئەڵێم ئەڵێم تۆرە حەزمان لە کەبابە ئێمە سێ ڕۆژ کەباب بخۆ لەسەرێک لەبەر چاوت دەکەوێ بەڵێ وەڵا. بەس هەم بەس وەرە هەموو ڕۆژێ نان بخۆ بەس نانی وشک بخۆ بەڵێ. تا 10 ساڵیش لەبەر چاوت ناکەوێ بەڵێ. چونکە ئێمە ئێمە بە بە تەبیعەت ئێمە کاربۆهایدرەیت خۆرین بەڵێ. شیرینیش هەر بەشێکە لە کاربۆهایدرەیت وانە بۆیە لەبەر چاومان ناکەوێ زۆرمان حەز لێیە بەڵام هەر ئەوەشە تەبعەن بە لەشمان ئەکەوێ کە ئەیخۆین هەر قەڵەوە بین کە ئەیخۆین هەر قەڵەوە بین بەڵام وەرە تۆ بەس پرۆتین بخۆ لە ژیانتا هەر لەبەرئەوەی keto خەڵک هەر لەبەرئەوەی keto خەڵک زەعیف ئەکاتەوە لەبەرئەوەی بەلەشمان ناکەوێ ئێمە خۆمان سەپاندوە بەسەریا. جەنابی دکتۆر هەر بۆ زیاد کردنێک بۆ سەر مەعلوماتەکانی جەنابت لەو argument انەی کە هەیە لەوەی کە ئەڵێ مرۆڤ ئایا herbivore ە یا carnivore ە ڕوەک خۆرە بە ئەسڵ یاخود گۆشت خۆرە بە ئەسڵ ئەوانەی کە پاڵپشتی بیردۆزی ڕوەکخۆریەکەن باس لەوە کەن ئەڵێن کە لەبەرەوەی کە ئێمەی مرۆڤ کەڵبەکانمان تەنها چوار کەڵبەیە بە شێوەیەکی گشتی ئەوانەی کە گۆشت خۆرن ژمارەی کەڵبەکانیان زیاترە چونکە پێویستیان بە بڕین زیاترە لە کاتێکا ئەوانەی کە ڕوەک خۆرن پێویستیان بە خرێ زیاترە معلومی جەنابتە لە کەسێکی پێگەیشتووە کە 32 دانی هەیە یەک دوو سێ دوانزە خرێی هەیە و لەگەڵ دوانزە خرێکەیە هەشت پێشە خرێشی هەیە ڕاست یعنی تۆ لە 32 دانەکە هەشت و دوانزە 20 دانی پێشە خرێ و خرێیە تەنها چوار دانت هەیە کە کەڵبەکانەکە بۆ کرداری پچڕین بەکارئەهێنن لەبەرئەوە زۆر خۆشحاڵ بووم کە ئێستا لە خزمەت جەنابتام و هەستەکەم لەو لایەنەوە زۆر لەیەکەوە نزیکین جەنابی دکتۆر بەردەوام بین لەسەر مناقەشەکەمان یەمەوە خوارەوە هەر لەسەر مەسلەی ڕۆخۆری و گیاخۆری زۆر باس لەوە کرا ئەڵێن لەبەرئەوەی کە ڕیخۆڵەی مرۆڤ زۆر دوور و درێژە کە مەعلومی جەنابتە حەوت مەتر ئەبێت هەر بۆ زانیاری بەڕێزان بێئەدەبی نەبێت لە خزمەتی جەنابی دکتۆر دیاریە لە ناو دەمی مرۆڤەوە کە خواردن وەرەگری هەتاوەکو دەرچەی کۆم کە خواردنەکەی لێ ئەچێتە دەرەوە نازانم لێرە دیارە یان نا نزیکەی 9 مەتر ڕێگا ئەبڕێ ئەم خواردنە لە لەشی مرۆڤە. جەنابی دکتۆر ئەمە پرسیار ئەلێرە بکەم کە خواردنەکە لە گەدە تێپەڕیەتە ناو ڕیخۆڵەوە ئەمە ڕیخۆڵە باریکەیەکە ئیترەوە کاری جەنابتانە ئەمەشیان ڕیخۆڵە ئەستورەیە و تەنها بۆ بینەرەکان باسێکەمەوە پێڵێن مێشکی دووهەم ڕیخۆڵەکانی مرۆڤ پێڵێن مێشکی دووهەم بەڵام بمانبەرەوە بۆ مێشکی یەکەم ئائێرە باسێک بکەین لێرە دکتۆر زۆر جار کەمێکیش ئاماژەت بۆ فەرموو بە مەسلەی IBS کۆڵۆنی عەسەبی کە خەڵک ئەڵێ کۆڵۆنم هەیە حەزەکەم پرسیاری ئەو لە بەڕێزت بکەم ئەوە فشاری دەروونیە لە مێشکەوە کە دێت ڕیخۆڵەکان پەکەخات و مرۆڤ تووشی قەبزیەکا یان قەبزیە کە مرۆڤ تووشی فشاری دەروونی ئەکات و بێتاقەتیەکا؟ بەڵێ. هەردوو قسەکە ڕاستە، بە هەردوو بارەکەیا ڕاستە قسەکەی جەنابت. ئەگەر بێت و یەکێک بێت و قەبز بێت، دیارە ئازاری ناو ڕیخۆڵەکانی بۆ دروست دەبێ، ناڕەحەت ئەبێ کە دایمە هەست دەکات کە پیسایی پێیە و ناتوانێت پیسایەکە بکات، لە کاتی پیسایی کردنیشا ئازاری پێگا و ناتوانێت پاکی کاتەوە، ئەمە خۆی فشارێکی دەروونی بۆ دروست دەکات بۆ ئەو کەسە، وای لێکات دایمە لاوانەشە عەسەبی بکات، یانی زۆر جارێ عەسەبیەکە فشارێکی دەروونی بۆ دروست دەکا وای لێکا کە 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 حەز نەکا بڕوا بۆ توالێتیش. جا دایمەن ئێمە ئەم کەسانە پێیان ئەڵێین ئەڵێن کە یەکێک قەبزە بێت ئەچێتە ناو با بڵێین بازنەیەکی بۆشەوە حەلەقەیەکی فارغەوە vicious circle یعنی حەز ناکا بچێ بۆ توالێت لەبەرەوەی قەبزە ئەترسێ عەزێتی با ئەم حەز نەکردە بۆ توالێت وای لێکا قەبزیەکەی زیاد بکات. ئەمەش زیاتر ئەیترسێنێ یانی ئەچێتە حەلەقەیەک و ئەم حەلەقەیە ئەگەر نەشکێنی تووشی مەشاکیلی گەورەیەکە. بێگومان ئەوە تەئسیر ئەکاتە سەر نەفسیەتی کەسەکە و تەئسیر بە هەمان شێوە ئەوەی کە پێی ئەوترێ Irritable Bowel Syndrome واتە قۆڵۆنی عەسەبی ئەوەی کە خەڵک هەیەتی لەگەڵ ڕێزما من خۆم وەکو شەخسی خۆم زۆر بڕوام بە قۆڵۆنی عەسەبی نیە دایمەن بیر دایمەن ئەوە ئەڵێم ئەڵێم مەفروزە ئێمە هۆکار بدۆزینەوە بۆ ئەوەی بزانین هۆکارەکە چییە ئینجا ئینجا چارەسەری بکەین. تەبعەن قۆڵۆنی عەسەبی شتێکە پێی وترێت diagnosis of exclusion واتە ئەبێت هەموو هۆکارە ئۆرگانیەکانت دەرکردبێ کە ئەم کەسە هیچ شتێکی نەبێ ئینجا تۆ توانی بڵێ بەم کەسە بڵێ بڵێ تۆ کۆڵۆنی عەسەبیتە و ئەم نیشانانەی کاتە کۆڵۆنی عەسەبی و هیچ شتێکی کە نییە ئەمەش زۆر بەڕاستی زۆری دراسە ئەوێ و زۆری با بڵێین فەحس و فحوسات ئەوێ بۆی دڵنیابی لەوەی کە هیچ موشکیلێکی ئۆرگانی نییە ئەو کاتە ئەتوانی بپرسیتەوە لەوەی کە ئەگەڕێتەوە بۆ ئەو سیرۆتۆنین و ئەو ئەو ئینزایمانەی کە لە دیواری گەدەیا دەرەیرێ و هەروەها لە مێشکەوە مەسەلەن کە کاتێ مێشک هیلاکە بێت یان ئەوەتا تووشی سترێسە بێت وای لێکا کە ئیعازێک ئەنێرێ بۆ ڕیخۆڵەکان بۆ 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 ڕیخۆڵەکان و وای لێکە هەندێک جار over active بێ یانی خۆی کۆڵۆنی عەسەبیش یا ئەوەتا تووشی سکچوون نەبێ یا ئەوەتا تووشی قەبزیە بێ یانی هەردووکیانی تیا هەیە هەردوو حاڵەتەکەی تیا هەیە پێوترێت diarrhea predominant یا constipation predominant یانی ئەمانی تیا هەیە ئەو کاتە کە لە مێشکەوە ئیعازێنێ بە کوردێکی خۆمان سەر لە ڕیخۆڵەکان تێکەیە. وا سەری لێ تێگەیا خۆشی نازانێت چیەکا ڕیخۆڵەکان بعض جارێ hyperactive ئەبێ زۆر active ئەبێ توشی سکچونی ئەکات خێرا پینەکان ئەکاتە دەرەوە بەبێ ئەوەی لەش بتوانێ ئاوەکەی لێ هەڵمژێتەوە بە شێوەیەکی شل یەتە دەرەوە چونکە وەکو ئەزانی کە کە خواردن لە ناو ڕیخۆڵە باریکەیا شلە کە ئەچێتە ناو ڕیخۆڵە ئەستورە و لە ڕیخۆڵە ئەستورە ئیتر دەسەکرێتەوە بە مژینی هەڵمژینی ئاو تیایە و لەویایە پاشەڕۆ ئەبێ بە شێوەیەکی ڕەق و بە شێوەیەکی پیسایی یەتە دەرەوە. یان جاری وا هەیە وای لێ ئەکات تەمەڵی ئەکا بە تەواوەتی، ڕیخۆڵەکان بە تەواوەتی تەمەڵ ئەبن کە کار ئەکاتە سەر ماسولکەکانی دیواری ڕیخۆڵەکان کە وایان لێ ئەکا بە باشی حەرەکە ناکەن، کە بە باشی حەرەکە نەکرد کرداری پاڵپێوەنان با بڵێین peristalsis خاو ئەکاتەوە وایان لێ ئەکات کە خواردنەکە زیاتر بمێنێتەوە و کەڵەکە ببێت و وای لێ ئەکات تووشی قەبزی بکا. هەندێ جار هەندێ جار ئەم قەبزییە لە ڕیخۆڵە باریکەشەوە دەست پێ ئەکات یانی تەنانەت نەگەیشتۆتە ڕیخۆڵە ئەستوورە لیوە قەبزیەکە دەست پێ ئەکات. جا جەنابی دکتۆر پێش ئەوەی بڕۆینە ڕیخۆڵە زۆر مەبەستمە تەمەنێک مێشک بمێنینەوە بڵێین وەک عەرزم کردی و عەرزی جەنابی بینەرانم کرد ئەوە مەعلومی جەنابتە کە ڕیخۆڵەکان پێڵێن مێشکی دووهەم. بێگومان. لەبەرئەوەی کە ئەوەندەی ژمارەی نیورۆن تیایە ئەوەندەی ژمارەی دەمارەخانە تیایە زۆرترینە ناو مێشکە ئینجا مێشکی دووەمیان بریتیە لە ڕیخۆڵەکان. یەکێک لەو بابەتانەی کە فەرمووت وەکو بۆشاییەک وایە وەکو بڵێین بازنەیەکی بەتاڵ وایە قەبزە تووشی بێتاقەتێکە بێتاقەتێ تووشی قەبزێکات هەردووکیان دووبارە یەکتری دروستەکەنەوە خۆش دەزانی ماشەڵا خەڵک لە وڵاتی مەسە ئەخبار ناکە تەمان ئەخباریش هیچ بێتاقەتی و دوو دڵی و ئەوانەوە بۆ ناهێنێ ینی خۆتەزانی زۆر مرتاحین هیچ مشکلەیەکمان نییە ئەو معلومی جەنابتە کە ماشەڵا خۆی لە ڕاستیا ژیان لێرە بەراورد بە وڵاتان ئاسانترە معلومی جەنابتە بەڵام هەندێک ئەخبار هەیە کە خەڵک زۆر زۆر بەتاقەتەکە و هەندێک زروفی معاش و تا کۆتایەکەی کە تۆ لە من زۆر باشترە زانی چیە بەڵام ئێمە پرسیاری ئەوە بکەم جەنابی دکتۆر ئایا مەسەلەی بێتاقەتی دوودڵی بیرکردنەوەی زۆر فعلا قەبزی دروستەکە؟ بەڵێ جوابەکەی بەڵێ لەبەرەوەی یەکێک لە نیشانەکان یەکێک لە هۆکارەکانی قەبزی mental ە واتە ئەوەی عیلاقەی بە مێشکەوە هەیە قەلەقی anxiety کەئابە depression بەڵێ و نەخۆشیەکانی نەخۆشیە نەفسیەکان کە یەکێک لەوانە بۆ نمونە شیزۆفرینیا ئەمانە هەمویان ئەبێتە هۆی دروستکردنی قەبزی زائیدەن ئەو چارەسەرانەی کە بەکاریش یەنن ئەم کەسانە ئەوانەش دەبێتە هۆکار. جا ئەمویست ئا لەو بابەتە عەرزی جەنابتی بکەم. بەڵێ. Depression یان خەمۆکی یەکێکە لە نەخۆشیە باوەکان. بێگومان. خودی depression ەکەیە یان خودی نەخۆشی خەمۆکیەکەیە کە کەسەکە وا لێکا قەبز بێ یان بەکارهێنانی دەرمانەکانی دەروونیە کە بۆ خۆیان مرۆڤ وشکەکەنەوە و دەکرێت کۆمەڵێ ماکی تریشیان هەبێ. بەڵێ بێگومان ناچینە قوڵایی بابەتی depression ەوە، خۆت وەکو جەنابت دەزانی دوو جۆر depression مان هەیە. جۆرێکیان نەخۆشیە endogenous depression ی پێوترێت، جۆرێکیشیان reactive depression کە هەموو کەسێ هەموومان تووشمانەبێ، ئەوەیە کە موشکیلەیەک دەبێت شتێک دەبێت تۆزێت بێتاقەتی ڕووت تێکەم. موشکیلەی depression ببوورە هەردووکیان ئەبێتە هۆکار. یەکێک لە هۆکارەکانی قەبزی antidepressant ەکانن، واتە ئەو دەرمانانەی کە بۆ کەئابە بەکاریێنن کە بۆ خەمۆکی بەکارێن ئەبێتە هۆی قەبزی. لە هەمان کاتیشە ئەو کەسانی کە تووشی خەمۆکی ئەبن سەیرەکەی گۆشەگیرە بن زۆر جار تاقەتیان نییە کە تەعامول لەگەڵ خەڵکیا بکەن زوربەی کات دائەنیشن کەچنە حاڵەتی ژیانی تەمەڵیەوە sedentary life. تەمەڵیش واتە دانیشتن، هاتوچۆ نەکردن، زوربەی کات کە دابنیشی یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی قەبزی کە واکا ڕیخۆڵەکان تەمەڵ بن و نەتوانن ئیش بکەن. کەواتە ئەگەر بێینە سەرەوە کەئابە خۆشی و ئەو دەرمانانەشی کە بەکاری ئەیەنێت ئەبێتە هۆی ئەوەی کە قەبز ببێت. زوربەی زۆری ئەو کەسانە توشی قەبزیە بن بەهۆی هەردووکیەوە. بەڵێ. کەواتە لە باشترین حاڵەتەکان ئەوەیە کەسەکە هەر ئەبێت دەرمانی دژە خەمۆکیەکە وەربگرێت ئەگەرچی کۆمەڵێک ماکی هەیە بەڵام ئەگەر تۆ بێت و خەمۆکیەکە چارەسەر نەکەی ئەو کاتە کێشەکان گەورەتر ئەبێت دروستە تا ئێرە هاوڕای؟ بێگومان. جەنابی دکتۆر هەردووکمان هاوڕاین لەسەر ئەوەی کە ئێمە وەکو دکتۆر ئەرکمانە کە خەڵک هۆشیار بکەینەوە دەربارەی سوود و زیانەکانی هەموو شتێک بەڵام خەڵک ئازادە لەوەی کە ئیکە یان نایکا. پرسیارەکە من ئەلێرە دەربارەی جگەرە کێشانە. زۆر باس لەوە ئەکرێت کە ئەڵێن جگەرە کێشان سەرباری زیانە زۆرەکانی، سەرباری ئەوەی کە هۆکارە بۆ دوانزە جۆری شێرپەنجە، سەرباری ئەوەی کە هۆکارە بڵێین بەسیترین شت دەمودان زەردەکا هەتاوەکو تێکدانی پێست و تووشبوون بە شێرپەنجە و تاکو کۆتایەکەی، بەڵام بڕێک لەو بەڕێزانەی کە قەبزیان هەیە بەهۆی جگەرە کێشانەوە دەکرێ ئەم حاڵەتە تۆزێک بڕەوێتەوە. ئەمەوێ بزانم لە ڕووی زانستیەوە ئەم بابەتە چۆن چۆنیە؟ لە ڕووی زانستیەوە ئەساسی نییە ئەمە بەڕاستی. نیەتی. نەخێر. جگەرە کێشان تا ئەتوانین بڵێین قسەکەی جەنابت ڕاستە لەوەی تا ماوەیە لەمەو پێش تەنانەت لە زانستا باس ئەکرا لە کتێبەکانیشمانا هەبوو کە جگەرە کێشان یەکێک لە نەخۆشیەکانی ڕیخۆڵە، Inflammatory Bowel Disease، ئەگەر بێت و ئەوانەی کە جگەرە ئەکێشن ئەمە خاوتر ئەکاتەوە و باشتری ئەکا. ئێستا بە تەواوەتی پێچەوانە بۆتەوە 180 دەرەجە گۆڕاوە کە ئەڵێن نەخێر جگەرە کێشان زەرەری هەیە بۆ ئەوەی کە تووشی ئەو حاڵەتەی بکات. بەڵام ئەگەر بێت و ئێمە باس لە حاڵەتێ بکەین با تۆزێ واقعی بین لەگەڵ جەنابتا. ئەو کەسانەی کە جگەرە ئەکێشن لە باتی جگەرەکە پەنا ئەبەنە بەر خواردن. ئەمە ئەمە ڕاستە و ئەمە هیچی نیتیان نیە. یان یەکێک لە هۆکارەکانی قەڵەوی، یەکێک لە هۆکارەکانی قەڵەوی کە لە لای ئێمە هەیە ئەوەیە کە لە هەموو عالەما هەیە و کە باس ئەکرێ لە زانستا ئەو کەسانەی کە جگەرە ئەکێشن و واز ئێنن لە جگەرە کێشان. دیارە ئەمە هانی ئەوە نیە بۆی جگەرە بکێشی چونکە ئەگەر بێت و باس لە زەرەر و زیان و ئیسفادەی جگەرە بکەین زۆر زۆریان فەرقە ئاوا هین یانی جگەرە هەموو گیانی زەرەرە یانی بەڵام ئەوەیە ئەو کەسانەی کە واز لە جگەرە ئەهێنن لە پێناو ئەوەی کە پێویستیان بە شتێکە بەدەستیانەوە بۆ نایانەوێ بچنە سەری پەنا بەنە بەر خواردن کەواتە بەرەو قەڵەویان ئەبا ئەم هۆکارە بە شێوەیەکی نا نا با بڵێین ناموباشر لەوانەیە ببێتە هۆی ئەوەی کە کەسەکە قەبز ببێت. ئەمەوێ پرسیارێ وە بکەم. دە ساڵ پێش ئێستا ئەو کاتە لە توێژینەوەکانا خوێندمەوە لەوانەیە ئێستا شتەکان گۆڕابێ کە جگەرە کێشان یەکێک لەو هۆکارانەی کە دۆپامین زیا ئەکا لە مێشکی مرۆڤا ئەو یەکێک لەو هۆرمۆنانەی کە ئەبێتە هۆی دڵخۆشی لە مرۆڤا و خواردنیش هەمان کارەکات فعلا جگەرە کێشان تا ئێستاش دۆپامین هەر زیاکە یا ئەوەش هەر گۆڕاوە؟ بەڵێ زیایەکە ئێستاش ئێستاش هەر زیایەکە ئەوەش هەر ڕاستە یعنی یەکێک لە هۆکارەکانی کەوەی ئەگەر دیقەتت دابێ جاران ئەمان و ئەسڵی نییە و تا ئێستاش هەر ئەو ئەسڵە زۆرەی نییە ئەتوانین بڵێین شتەکە سایکۆلۆجیە بەڵام کرداری ڕژاندنی دۆپامین زیاکە بێگومان چونکە زۆر کەسێک کە خەفەتی بێڵە وڵات جگەرەیەک بکێشم تۆزێ باشترە بم. بەڵێ یعنی فعلا وایە. یعنی ترەوە شەرت نییە دۆپامینەکە لەوانەیە سایکۆلۆجیش بێ عیلاقەی بە کەسەکەوە هەبێ. بەڵێ. ئەم پرسیارەکەمە کۆتا پرسیار دەربارەی جگەرە. ئەیانوت جاران لە کتێبەکانی ئێوە پزیشکانی گشتی کتێبێکی زۆر بەناوبانگتان هەیە نازانم ناوی چیە ئەوی کە پەیوەندی بە internal medicine ەوە هەیە. دەڤدسن. دەڤدسن. ئەڵێن گوایە کاتی خۆی لە کتێبەکانە باسی ئەو کراوە کە هەموو کەسێک وا باشترە ڕۆژی سێ بۆ چوار جگەرە بکێشێ شتی وا هەیە؟ لە زەمەنی منا نەبووە، من نەبیستووە، من شتی وام نەبوو بێ کەواتە هەر نەبووە. نا شتی وام نەبیستووە. چونکە زۆر جار ئەو شتەم بیستۆتەوە کە ئەڵێن گوایە لە لە کتێبەکانی ئێوە شتی وا باس کراوە. ئەبێ کۆن بێت ئەو مادە. ئەبێ زۆر کۆن بێ. ئەبێ زۆر کۆن بێت چونکە لە لە من لەوەتەی بیرم بێ ئەوە نەبووە لای ئێمە نەبووە ئیتر لە حساب کە لە زەمەنی نەوەکانەوە ئێمە ئەوەکەین کەواتە هەر ڕاستم بۆ لەوانەیە هەر بۆ خۆی ڕاستی نەبووبێت. جەنابی دکتۆر لەسەر مەسەلەی مێشک ئەوەی کە زۆر زۆر گرنگە مرۆڤ ئاسوودە بێ بەڵام یەکێک لەو بابەتانی کە زۆر بە باشی ئاماژەت پێدا گەر ئەم هەفتەیە فریا نەکەوتین حەزەکەم هەفتەی داهاتووش لە خزمەتتام کات دەبێ لە خزمەتتام ئێمە لە خزمەت جەنابتین ماشەڵا گفتوگۆکەمە من زۆر چێژی لێبینم نازانم بۆ جەنابت. بێگومان. مەسەلەی جوڵە و وەرزشکردن و تەمبەڵی. جوڵەی جەستەییمان هەیە کە بۆ هەموو بەشەکانی لەش گرنگە و بۆ مێشکیش گرنگە، بەڵام وەرزشی مێشکیشمان هەیە کە خەوتنە. خەو و ئارامی مێشک و قەبزی پەیوەندیەکانیان چۆنە بە یەکتریەوە؟ ئەو کەسانەی کە کە کاتی نوستنیان بە تەواوەتی تێکچووە، بۆ نموونە بەداخەوە زۆر کەسێ ئێستا وای لێهاتووە، بەهۆی نەبوونی مەکتەبەوە بەهۆی نەبوونی دەوامەوە زۆر کەس هەیە بەهۆی لە social media و ئایپاد و نازانم ئەم شتانەوە ئەمێنێتەوە تا چوار و پێنجی بەیانی یا شەشی بەیانی شەشی بەیانی ئەنوێت تا عەسر. تێکچوونی ئەم ڕیتمی نوستنە لە ئینسانا تەئسیر ئەکاتە سەر فزیۆلۆجی هەموو ئینسان و بێگومان ئەو کەسانەی یەکێک لە سەبەبە ڕەئیسیەکانی قەبزی ئەوەیە کە تێکچوونی ئەم سیستمی نوستنەیە تیایە کە وا لە ماسولکە ماسولکەکانی دیواری ڕیخۆڵە ئەکات زۆر خاو بنەوە زۆر ئیش بە باشی نەکەن تووشی قەبزیان ئەکات لە هەمان کاتا یەمەوە سەر بابەتەکەی خۆم کە دایما ئیهتیمامی پێیەم سەبەبێکی زۆر زۆر ڕەئیسیە بۆ قەڵەو بوون چونکە بە درێژایی شەو کە تۆ بە خەبەری نانەخۆی دوایی بەسەریا ئەنویت و کاتێکی زۆرە بەیتە سەر کە هەڵەسیتەوە جەستەو هیلاکە هیچ وەکو جەنابت باست کرد کات کاتی وەرزشت نییە هەڵناسی وەرزش بکەیت هەم دیسان ئەم ژیانە تەمەڵەیە دووبارە ئەکەیتەوە جارێکی تر لەبەرەوە زۆر وا لێئەکا کە ژیانێکی تەمەڵی بەریتە سەر و بێجگە لە وەرزشی مێشک وەرزشی جەستەییشت نەبێت وا لێکا کە ئەچیتە ژیانێکی زۆر تەمەڵیەوە و تووشی قەڵەوی و قەبزیشت دەکات لە هەمان کاتا قسەکە زۆر زۆر ڕاستە. بۆ ئەوەی کە مرۆڤ بنوێ و بۆی هەڵسێتەوە لە خەو مەعلومە جەنابتە کە کۆمەڵێک کارلێکی زۆر زۆر موئەقەت هەیە کە لەم بابەتە ڕۆیە. بەڵام ئەو بابەتەی کە لە هەردووکیانا زۆر زەق ئەکرێتەوە، بۆ خەوتن پێویستمان بە میلاتۆنینە. هەروای لە هەوە سەردەمی کۆرۆنا میلاتۆنین زۆر زۆر بەناوبانگ بووی کە خەڵک خەوی لێ بکەوێ. ئەو کاتێک کە میلاتۆنین بەرز دەبێتەوە لە لەشی مرۆڤە، ئەو کاتە ئاسانتر خەوی لێکە یا بڵێین ئامادەیەکە بۆ خەوتن. بەڵام بۆی کە لە خەو بێدار بێتەوە، هەڵسێ لە خەو پێویستی بە کۆرتیسۆڵە. کۆرتیسۆڵیش ئەو هۆرمۆنەیە کە پێڵێن هۆرمۆنی دوودڵی یا هۆرمۆنی تووڕەبوون یا هۆرمۆنی بێتاقەت بوون. ئەگەر کەسەکە لە کاتژمێر دەی شەو نەخەوێت هەتا شەشی بەیانی، فەرمووت هەنێک کەسێ لە شەشی بەیانی هەتاوەکو چواری عەسر ئەخەوێ بۆ نموونە، ئەو کاتە تەواوی ڕێکخستنی ئەم هۆرمۆنانە تێکەچێت و قەبزی و قەڵەویش دووبارە ڕوو ئەیات. بێگومان قسەکەی جەنابتە خاوەن جەنابی ئەگەر کەسەکان زوو هەڵسن لە خەو بە شێوەیەکی گشتی جارێکیان دەربای circadian rhythm خوێندمەوە کە ئەوە مەعلومی جەنابتە کە چییە و چۆن کارەکا، باسی ئەوە کردووە ئەگەر مرۆڤ لە پێنج بۆ شەشی بەیانی هەڵسێ لە خەو بە شێوەیەکی گشتی لە دوای هەشتی بەیانیەوە کە لە حەوتا بە شێوەیەکی گشتی ژەمی بەیانی ئەخوا کە ئەوەش ئێستا کۆمەڵێک خەڵک هەیە ئەڵێن ژەمی بەیانی مەخۆ و زیانەکانی ئەوە لە کاتێکی ترا لە خزمەتا باسی ئەو بابەتەش ئەکەین بەڵام ئەگەر وەکو فۆلکلۆرەکەی خۆمان بڕۆین کە ژەمی بەیانیان ئەخۆین لە هەشتی بەیانی بە شێوەیەکی گشتی تر مرۆڤ یەکەم پاشەڕۆ لە لەشی ئەکاتە دەرەوە ئەگەر هەموو شتەکان بەو شێوە بڕا بەو شێوە ڕوئەیات کە بە عەرزم کردی کە باسم کرد. زۆر دەگمەنە زۆر دەگمەنە ئەگەر بێت و بەم شێوە با باشەی کە جەناب بەم شێوە سەحی کە جەنابت باسی کرد سەعات دەی شەو بنوێت کاتێکی باش تۆ 6 سەعات بۆ 8 سەعات بنوێ دیارە بەپێی تەمەنەکان ئەگۆڕێت هەتا مناڵ بێت زیاتر پێویستی بە خەوە لە تەمەنی 40 ساڵی و فەما فەوقەوە گەر بێت و 6 سەعات بنوی لە ڕۆژێکا زۆر باشە 6 بۆ سەعات 8 سەعات ئەو کاتە بنوێت ئەو کاتە هەستێت کە کە ئەبینیت level ی cortisol یش لەو کاتە باشە بەرزە و ئەو کەسە با بڵێین لە mood ێکی باشیشایە هەڵەسێت نانی بەیانی ئەخوا دوای ئەوەش یەکەم پاشەڕۆی دەرەچێت کە وەکو باست کرد لە سەعات هەشتی بەیانە و حەزم کرد لێرە یەک نوقتە بڵێم زۆر کەسەی ئەم نوقتە ئەم ئەم خاڵەی بە غەڵەت وەرگرتووە ئەڵێ دکتۆر من ئیسفادە لە خواردن ناکەم هەرچیەکە خۆم یەکسەرە چم دایەنێمەوە لە توالێتە یانی حەزەکەم ئەمە کە بینەران بیزانن کە خەڵک ئەمە بزانێ شتی وا نییە تۆ خواردنێ بخۆی یەکسەر بڕۆی داینێتەوە لە توالێتە چونکە کە باست کرد جەنابت کە کە ڕیخۆڵەکان و لەسەرەوە تایەتە خوارەوە 9 مەتر درێژە. ئەم 9 مەترە ناکرێت لە ماوەی چەند لەحزەیەکا تۆ تۆ یەکسەر ئەم خواردنە تێپەڕێ. دایمەن ئەبێ ئەوە بزانن کە تۆ کاتێک خواردنە خۆی ئەم خواردنە یەکسەر ئیعازێک ئەیا بە مێشک لە مێشکەوە ئیعاز ئەیاتەوە بە ناو ڕیخۆڵە ئەستوورە کە تۆ خۆت ئامادەکە بۆ خواردنێکی تازەتر ئەو خواردنەی کە لە پێشووتر خواردووتە وەکو پاشەڕۆ ماوەتەوە لە ناو ڕیخۆڵە ئەستوورەیا وای لێ ئەکا کە ئیکاتە دەرەوە ئیتر ڕیخۆڵە بەتاڵ ئەبێتەوە ئامادەیە بۆ خواردنێکی کە واتە خەڵک لەوە دڵنیا بێتەوە کە تۆ نان ئەخۆی ئەچی بۆ توالێت ئەمە ئیعازێکە زۆر زۆر normal ە لە هەموو کەسێکا وایە کە خواردنە خۆی ئیعازێ لە مێشکەوە ئەچێ بۆ ڕیخۆڵە بۆی ئەو پاشەڕۆیەی کە ڕۆژی پێشووتر خواردووتە تیا ماوەتەوە بەتاڵ کرێتەوە. کەواتە ئەوە نیعمەتە. بێگومان ئەوە نیعمەتێکە یانی خەڵک غەڵەت تێگەیشتووە کە وازانێ خواردنەکەی ئەو دەقەیەی خوا و دایانێتەوە شتی وا نییە. ئەگەر ئیزن هەبێ ماکەم بە دوا پەیامی بەڕێز لەم ئەڵقەیە و هەفتەی داهاتووش دیسانەوە لە خزمەتتا ئەبینەوە. من لە خزمەتتانام زۆر ئێمە لە خزمەتتاین. بەڕێز دکتۆر دیاری نیهاد ئیسماعیل پزیشکی پسپۆڕی نەشتەرگەری گشتی و قەڵەوی سوپاس کە ئەمڕۆ لەگەڵمانا بووی. سوپاس بۆ ئێوە. بۆتان دووبارە ئەکەمەوە بۆی کە مرۆڤ قەبز نەبێت، کە قەبزی کێشەیەکی جیهانی زۆر زۆر گەورەیە و کۆمەڵێک نەخۆشی بەدوای خۆیانە کە لە هەفتەی داهاتوو ان شاءاللە باسی ئەکەین بە شێوەیەکی زیاتر. یەکەم پێویستتان بەوەیە کە دەمودانتان باش بێ، خۆتان و مناڵەکانیشتان و گەورە ساڵانیشتان، ئەوانەی کە دانێکی لە دەست چووتان هەیە بە تاقمەی کەنەوە، بە کیفەی کەنەوە، بە هەرچێکی کەنەوە، پێویستە دانی جوینتان هەبێ و پێویستەکە بەلای کەمەوە لە ڕۆژێکا دە پەرداخ ئاو بخۆنەوە و لە هەموو جارێکی جوینە دەجار بەم جارە دەجار بەم لایە خواردنەکان بجوون و سیستەمی خەوتان ڕێک بکەنەوە. خوار بێ هەفتەی داهاتوو باس لە هۆکارەکانی ترەکەین، باس لە ڕیخۆڵەکانەکەین، باس لە کێشە و ماکەکانەکەین، باس لە قەڵەوی ئەەکەین، باس لە هەموو بابەتەکانی ترەکەین. هەتاو کاتە ڕێز و حرمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیای کورسال قبوڵ فەرموون. برادەران لەشتان ساخ بێ و ماندوو نەبوون، لەشی هەموو لایە ساخ بێ. هەفتەی داهاتوو کاتژمێر حەوتی ئێوارە بە خزمەتتان ئەگەمەوە. تا ئەو کاتە خوا یار و یاوەرتان بێ. بە خواتان ئەسپێرم. شەوتان شاد و خواتان لەگەڵ.